ئاساییە کە خەمەکان ڕێگە نادەن هەناسەکانت بەباشی بدەی. ئاساییە کە هێندە دڵخۆش دەبی، حەز ئەکەی دووباڵت هەبێت و بە ئاسماندا بفڕیت. ئیتر ئەمە سروشی ژیانە و مرۆڤ هەستەکانی وەک کەش و هەوا وایە و هەمیشە بەرز و نزمەکەن. زۆر جار وەک گەرمای پڕووکێنەر و وەک بەستەڵەکی سەخت و سار، زۆر جاریش وەک بەهاری ڕەنگین دڵفڕێنە. ئەوەی لێرەدا گرنگە ئەوەیە کە لە هیچ کام لەم بارودۆخانەی مرۆڤدا سنووری مرۆڤەکانی تر نەبەزێنین. ئاخر کاتێک دە دڵی تۆدا ڕۆژگارێکی تاڵ دەگوزەرێت، ڕەنگە دڵی بەرامبەرەکەت دەستپێکی خۆشترین ڕۆژگاری بێ. تۆ بۆ دەیشێوێنیت و ئەتەوێت ئەوەی لە ناو دڵی خۆت دەگوزەرێت ئەویش بە هەمان شێوە بیبینێت. بۆ ڕۆژە پەشنگدارەکانی ژیانت ئەو بانکێش ناکەی، بەڵام ئەتەوێت لە ڕۆژە تاریکەکاندا لەگەڵ تابێت. ئەوە بزانە ئەمڕۆ دنیا بە دڵی تۆ دەسوڕێت، سبەی بۆ کەسێکی تر وایە. ئەوەی مرۆڤ تووشی داڕووخانی دەروونیە کات ئەوەیە کە لە کاتی خەم و سەختیەکاندا وا گومان دەبات ئیتر باقیاتی ڕۆژەکانی ژیانی دواتری هەر بەم شێوەیە تا کۆتایی ئەمێنێتەوە. بەڵام ئەگونجێ سبەی دەستپێکی ڕۆژێکی ئەوەندە جوان بێ، تەموو مژ و هەوری خەمەکانی دوێنێ بە تەواوەتی ڕاماڵێت. هەموو ڕۆژێک هەڵاتنی خۆری ڕووناک لە دوای شەوێکی درێژ ئاماژەیەکی جوانە کە پێمان دەڵێ ژیان هەمیشە خۆشیەکانی هەڵگرتووە بۆ دوای ناخۆشیەکان، وەکوو دیارییەک پێمان ئەدات بۆ ئەوەی دووبارە دەستپێکی ڕۆژێکی نوێ پێشوازی بکەین. ئەم یاسا کورتەت لەبیر بێ بۆ ئەوەی لە هەر کوێ پەتی ئومێد و هیوات پچڕا هەر لەوێ گرەی لێ بدەیتەوە و بەردەوام بیت.